وەلاهی هەندی دلخۆشم هەندی دلخۆ وازام تازەی لە دایکا خوا بم ئۆتێ 2016 من نای خۆم نووسیە هەموو سارێ ناو خویندران لێ هەوسا ناومە خویندرێت و ناخویندرا زۆر حیجزە بووم دەم گۆ دەی سار چی دی سار ساری پاریشم بە فیزەی سارانە لێدا پارشم دا حملە دار دوای خوای ڕێک نەکرد چا بوو نەچوم بچوو باما زۆر تووشی مشکلە و بەرا بووم. هەو سارە ناوم دەرچوو بۆ ماری خوای بەڕێکەوین انشاللە هەند درخۆشم هەند درخۆشم وازانم ئێستا ئەو دنیا حەموویام نە خێزانیشم دەگەدایە خێزانیشم دەگە خێزان ئۆت وەرە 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 ئەوەش خێزانت ئەوە ئەوە لە من دڵخۆشتر بوو ئەوە وەرە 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 پێش هەند دڵخۆش بوو ئەوە هەند دڵخۆش بوو هەند مەراق بوو. علیکم السلام بەخێر بێ سەر چاو چاوت ماچەکەم باشی گیان سەلامەتی. بەیەکەوە ناوتان هاتەوە چەند دڵخۆشن بەیەکەوە سەردانی ماڵ حەقە دیارێ وەڵا زۆر زۆر پێ خۆشی بوون دوسێ سارە ناوی خۆی نووسێتە ناوین گەڕایتو جا ئەڵان زۆر پێ خۆشە ئەچینە ماری خودای. خۆتان ئامادە کردووە؟ ئەدی ئەرێ وەڵا ئەرێ وەڵا خۆم ئامادە کردیە ئیشاڵا بە درەکی خۆش حتە بێ و چاو لەم بی. هەند دڵخۆشین هەند دڵخۆشین یانی لە دڵخۆشێ فولین ئارێ وەلا سوپاسی شۆکەن چاو ماچەکەن زۆر.